سڵاو دابان ئەمینتان لەگەڵ لە channel ی دابان Universe م. تەبعەن زۆربەتان لەوانەیە ئەو زاراوەتان گوێ لێ نەبی، Daltonism. تەبعەن Daltonism لە چی هاتیە؟ لە ناوی زانایەکی بەڕیتانی کە زانایەکی کیمیایی بوو کە خاوەنی theory atomic ە کە بە ناوی جۆن داڵتن. ئەو کابرایە نەخۆشیەکی هەبوو کە یەکەمین جار لە مرۆڤایەتی ئەو کەشفی کرد، لەبەر ئەوی خۆی ئەو نەخۆشیە بوو کە ئەویش نەخۆشی ڕەنگکوێریە کە پێی دەڵێن Color Vision Deficiency. تەبعەن ئەوە بە چی وەی زانی ئەو نەخۆشیەی؟ لەبەرئەوەی ڕەنگەکانی بە تەواوەتی لێک جودا نەدەکردەوە. کاتێک ئەوە دوسێ theory خۆی دانا، دوسێ theory خۆی کە یەکێک لەوانە کە شتێک لەناو چاوی پێی دەڵێن vitreous humor، کە ئەو وەی دەزانی کە ئەو vitreous humor ەی چاوی ئەو پڕە لە شلەیە کە ڕەنگی سەوزە، بۆیە وا لێ دەکاتن ڕەنگەکان بە تەواوەتی نەبینیتن. بۆیە کە بریار دەداتن پێش بمرێ، کاتی پێشەوەی بمرێتن بریار دەداتن کە چاوی بیبەنە anatomy و شیکاری بۆ بکەن بۆی بزانن ئەو قسەی ئەو ڕاستە یان نا. دوای ئەوەی کە دەیبەن بە دکتۆرێک بە ناوی جۆزف ڕانسم کە تەحلیلی چاوی دەکاتن، دەردەچێتن کە ئەو شلەیە کە لە چاوی ئەوە transparent ە، هیچ ڕەنگێکی تیا نییە. بۆیە لەو کاتەوە بە دیار دەکەوێتن کە هۆکاری تووشبوون بە نەخۆشی ڕەنگکوێری vitreous humor نییە. بۆیە ئێستا زۆربەمان لەوانەیە گوێمان لێ بووبی یان ئەو زانیارە تەواومان نەبی لەسەر ئەو کەسانەی کە نەخۆشی ڕەنگکوێریان هەیە. یەکێک لە کەرەکتەرە سەرەکیەکان و بەناوبانگەکانی دنیا کە مارک زوکەربێرگە کە نەخۆشی ڕەنگکوێری هەیە، کە لە جەریدەی نیویۆرکەر لی دەپرسن بۆچی ڕەنگی شینت هەڵبژاردووە بۆ لۆگۆی فەیسبوک، دەڵێ ئەوە باشترین ڕەنگە کە بتوانم بە چاوی خۆم بیبینم. لەبەرئەوەی نەخۆشی ڕەنگکوێری چەند جۆرێکی هەیە، هەر هەمویان وەکو یەک نینە و هەر هەمووشیان بە نەفسی ئاست و بە نەفسی شت ڕەنگەکان نابینن. و لە هەمان کاتیشدا کریستۆفەر نۆڵان کە دەرهێنەری بەناوبانگی بەڕیتانی ئەویش ئەو نەخۆشی، و هەروە سەرۆکی ئەمریکای پێشووی بەناوبانگ بیل کلینتۆن هەمان نەخۆشی. هەروە قسە هەیە دەڵێن کیانۆ ڕێڤسی کە خاوەنی جۆن ویک و زنجیرەی فیلمەکان جۆن ویک کە هەمان نەخۆشیە. تەبعەن نەخۆشی ڕەنگکوێری لەوانەیە بۆ هەندێک کەس لە کەسەکان شتەکە ئاسایی بێ، بەس ئەوە بە جدی خۆی نەخۆشیەکە تۆ lifestyle و quality ژیانی تۆ بە هەموو شێوەیەک لە شێوەکان دەگۆڕیتن. بەس پێشەوەی باسی هۆکارەکانی نەخۆشی ڕەنگکوێریتان بۆ بکەم، باسی چاوی مرۆڤتان دەکەم کە بە چ شێوەیەک ئیش دەکاتن. کە چاوی مرۆڤ پێکهاتووە لە بەشی دەرەوە، بەشی ژوورەوە. بەشی دەرەوە کە پێکهاتووە لە cornea و لە عەدەسەی چاو، هەروەها بەشی ژوورەوەی کە تۆڕی چاوە، شەبەکیە، retina بەشی ژوورەوەیتی. و هەروەها هەندێک خانە هەیە لە بەشی ژوورەوە کە پێ دەڵێن photoreceptor cells، کە ئەویش دابەش کراوە بەسەر rod و cone، کە rod ەکان ژمارەیان 120 ملیۆن خانەیە، هەروەها cone ەکانیش کە ژمارەیان 6 ملیۆن خانەیە، کە هەریەکەیان بەرپرسن لە بینینی چەند ڕەنگێک. rod ەکان کە بەرپرسن لە بینینی ڕەنگی ڕەش و سپی و جیاکردنەوەی ڕەنگی ڕەش و سپی، و هەروەها مرۆڤ لە کاتی تاریکی دەرەجەکانی ڕەش و ڕەساسی و سپی لێک جیا بکات. و هەروەها cone ەکانیش کە بەرپرسن لەسەر سێ ڕەنگ کە ڕەنگی سۆر و سەوز و شینە، کە RGB پێ دەڵێن بە ئینگلیزی، red، green، blue، ئەو کە هەموو ڕەنگی دنیا لەسەر ئەو سێ ڕەنگە دروست دەبێتن بە تێکەڵکردنی ئەو سێ ڕەنگە. لەبەرئەوەی ئەو سێ ڕەنگە شەپۆڵەکەیان جیاوازە، کە red درێژترین شەپۆڵی هەیە و هەروەها شین کورتترین شەپۆڵی، هەروە ڕەنگی سەوز لە ناوەندێک کە مامناوەندی شەپۆڵی هەیە. ئەو خانانەی کە مشکلیان هەیە لەو نەخۆشانەی کە نەخۆشی ڕەنگکوێریان هەیە دائیمەن بەرپرس دەبن لە نەبینینی ڕەنگەکان بە شێوەیەکی تایبەت. ئەو کەسانەی کە مشکلی ڕەنگکوێریان هەیە عادەتەن مشکلەکە لە چی بۆیان دروست دەبێت؟ بۆ نمونە خاستەن تۆ قەرار دەدەی بچی سێو بکڕی، بۆ نمونە سێوی سۆر و سێوی سەوز تۆ هەردووکیان بە یەک ڕەنگ دەبینی، ئیتر ئەوە معاناتەکە لێرە دەست پێ دەکا. یان ئەو کەسانەی لە traffic light، traffic light سۆر و سەوز بە یەک جای دەبین. بۆیە لە هەموو دنیا ستاندەر traffic light ڕەنگی سۆر لەسەر سەرەیە، ڕەنگی سەوز لە خوارویە، ڕەنگی زەرد لە ناوەندەیە بۆ ئەو کەسانە. و لە هەمان کاتیشدا هەندێک ئاراستە و هەندێک شت لەناو ڕەنگەکەیە بۆ ئەو کەسانەی کە نەخۆشی ڕەنگکوێریان هەیە کە بە تەواوەتی ڕەنگەکان لێک جیا ناکەنەوە. ئەو بەو ئاراستە و لە کاتی پەڕینەوەش هەروەها شێواز و symbol و هێما دانراوە بۆ ئەوەی ئەو کەسە ئەگەر ڕەنگەکەش بە تەواوەتی نەبینێتن بۆی بتوانی بزانی کە ئەوە چ ڕەنگ ئیش دەکاتن. بۆیە ژیان لایوانە تۆزێک زەحمەتە و لە لای پیاویش تۆزێک ئاسانترە، و خۆی ئەو نەخۆشیە لە پیاو زیاترە لە بە بەراورد لەگەڵ ژن. بەس لای ژن معاناتەکە لای ژن دەست پێ دەکاتن، لەبەرئەوەی ئەو کەسانەی کە نەخۆشی ڕەنگکوێریان هەیە کە female ن، بۆ نمونە مشکلەی سۆر و سەوزیان هەیە، بۆ نمونە سۆر و سەوزی بە یەک ڕەنگ دەبینن، ئیتر لای ئەو سۆر، ماڕۆنی، پەمبە، نزیک سۆر، ئەوانە هەموویان لای ئەو یەک ڕەنگە. بۆیە قەراریدا ئەو کات makeup بکاتن یان مکیاز بکا یان ڕەنگ. جل لەگە جل تاقی بکات و لای وی هەمووی یەک ڕەنگە. لەوانەیە لاچاوەکی سۆر بکاتن لاچاوەکی پەمبە بکا، ئەوەی زانیە هەردووکی کردیتە یەک ڕەنگ. کێشەکە لێرەیە. بۆیە ئەو نەخۆشیە لە چی توش دەبیتن؟ لەو ئەو کەسانەی کە کرۆمۆسۆمی X یان هەیە. بۆ نمونە لە پیاو کە مەسئولی کرۆمۆسۆمی ئێکس ئێکسە و ژنیش ئێکس وایە، بە دەرەجە یەک 8% لای پیاوە ئەو نەخۆشیە، 0.5% لای ژنە. بۆ نمونە لە 200 کەس یەک کەس توش دەبی لە ژن، بەس لە 100 کەس لە پیاو یەک پیاو توش دەبیتن. بۆیە ئەو کرۆمۆسۆمەی کە X ە لە خانەکانی کە لە DNA لە کرۆمۆسۆمی 23 کە کێشەیەکی دروست دەکاتن genetically، بۆیە ئەو کەسە توش دەبیتن لە کرۆمۆسۆمی X. بۆیە ژنەکە کەمتر توش دەبی لەبەرئەوەی ئەو کرۆمۆسۆمێکی X ی خۆی هەیە لەگەڵ Y. هەروەها سەبارەت بە جۆرەکانی ڕەنگ نەخۆشی ڕەنگکوێری، یەکەمین جۆر کە لە هەموویان باوترە کە نەخۆشی ئەوەیە پێی دەڵێن red green، کە ئەوانەی وەک پێم وتن هەوڵ دەدەم بە ڕسم بۆتان پیشان دەم کە لەسەر شاشە red green، کە ئەوانە کە نەخۆشی ڕەنگکوێری کە سۆر و سەوزی بە یەک ڕەنگ دەبینن و یان بە نزیک لە ڕەنگی یەک نزیک لێک دەبینن، وەک ئەوەی وتم ئەوانەی کە کێشەی کڕینی بۆ نمونە سێوە، مکیاج کردن لای ژنان، traffic light و ئەوانەیە. هەروەها جۆرێکی دووەم کە ئەو کەمترە کە ئەوانە کە blue yellow یە کە ڕەنگی شین و ڕەنگی زەرد کە لێک نزیک دەبینن، ئەوە تۆزێک کەمترە. لە هەمووشی کەمتر کە ئەوە پێی دەڵێن complete color vision deficiency، کە ئەوە بە تەواوەتی دنیای بە ڕەش سپی دەبینن، بە تەواوەتی هیچ ڕەنگێک نابینن. یعنی بۆ نمونە بچنە سەر بەحر تەماشای ئاسمان بکەن، هەموو دنیای بە دوو ڕەنگ دەبینن، سپی و ڕەش، لەگەڵ دەرەجەی ڕەش و سپیەکە، لەبەرئەوەی ئەوانە خانەی rod ەکانیان بە تەواوەتی تێکچووە، هەر بەس خانەی cone ەکانیان ئیش دەکات کە لە photoreceptor cell ەکانن. بۆیە ئەوانە ئێستا ئەتا ئێستا لە ڕووی زانست هیچ چارەسەرێکی یانی حەقیقی و چارەسەرێکی یەکلایەنە و ئەو بە تەواوەتی نییە بۆ نەخۆشیە، بەس عینەک دروست کراوە بەکاری دێنن بۆی تۆزێک ڕەنگەکان بە مەزبوتیان بە تەواوەتی ببینن. ئەوانەی کە جۆری سێمە کە لە هەمویان کەمترە، ئەوانە لە 30,000 کەس یەک کەس توش دەبیتن. هەروەها بە نسبەت ئەو کەسانەی کە ڕەنگکوێری بۆ واستەی شتیتر توش دەبن ئەویش هەیە، یان بە هۆی کێشەیەک زەڕبەیەک بە چاویان دەکەوی بە شەبەکەی چاوی تۆڕی چاوی، یان ئەوانەی کە تووشی نەخۆشی گلوکۆما دەبن، یان ئەوانەی تووشی نەخۆشی ئەلزەهایمەر دەبن، یان هەشە تووشی نەخۆشی شەکرە دەبی diabetes mellitus کە لە چاوی دەدا، ئەوانەش تووشی نەخۆشی ڕەنگکوێری دەبن. هەروە هەندێک دەرمان هەیە، بۆ نمونە هایدرۆکسی کلۆرۆکین کە ئەوە بۆ نەخۆشی مەلاریا و ڕۆماتیزم بەکاردێ، ئەویش تووشی نەخۆشی تووشی ڕەنگکوێری دەکاتن. ئەو ڤیدیۆ لەو ڤیدیۆ باس ویستم بۆتان باس بکەم کە ڕەنگکوێری چییە و جۆرەکانی چییە و چۆن توش دەبی خەڵک و لە هەمان کاتیشدا چارەسەری چییە و زایدەن ئەو نەفرانەی کە تووشی ئەو نەخۆشیە بوونە lifestyle و ژیانیان چۆنە. بە ئیشاڵە لە ڤیدیۆی تازەتان بینمەوە. دەست خۆش.